پێنج غولی لۆم بەجێشتێ خومە سەرپەرشتی بم، کەسی نەماوە. حەزەکەم لەسەر زادە ڕەمی بکرێتن. کابرایەکی برین هەتا برین فەقیر و دەستکورت بوو، شتەکی وانە بوو، ئینسانێکی زۆر بێ زەڕ بوو، بەڵام ئەو زاڵمە زولمی لێ کرد بەڕاستی بە حەقەتەن. ئێمەش وەکوو هاولاتی یانی دەرێین ئەوە غەدرێکی زۆر لێمە کرد، چونکە ئەوە میوانی مە بوو، ئێمە میوان دۆستین، ئێمە یارمەتی خەڵک ئەدەین بە هەموو ڕووەکەوە، بەڵام ئەو لە سووریەوە هاتووە، هاولاتیەکی سووریە، ناوی سووریەکانیشی پیس کردیە، ئەو غەدرەی لە براکەی منی کردیە بە دڕندانە کوشتیتی، زۆر بە دڕندە، دڕندەش وا حەیوانی ناکوژیتن، بەڕاستی غەدرێکی زۆری لێ کردین، وەکو هاولاتی وەکو برای کوژراو. داوا لە حکومەتی هەرێم دەکەم بە تایبەتی سەرۆکی حکومەت هەموو دامودەزگاکان بێنە سەر خەت، حەزەکەم لەسەر جادە ڕەمی بکرێتن چونکە هەر کەسێ ئەو مەوزوعەی زانیبێ هەمووی پێ متەئەسیرە زۆر زۆر پێ متەئەسیرە بیکوژن ڕەمی بکەن یان بدەنە دەستە خۆمان خۆمان لەناوی ببەین ئێمە لەناویشی بەین بە دڕند ئەچکە مە دڕندە نین. خێزاندارە پێنج گولی هەیە پێنج گولی لۆم بەجێشتە خو مام لێبی من سەرپەرشتی بکەم کەسی نەماوە تێگەیشتی پێنج گولی جوانی بەجێشتووە.